دوێنێ نوستایەکان پێگەی لەلایەن بەڕێبەتی گشتی پەروەردەوە یەکی سەرپەرشتیاری بەڕێبەتی سەرپەرشتی کردن بۆ هەڵسەنگاندنی مناڵانی باخچە. پێشتر ئەم حاڵەتانەك نەبووە و ئێستا ئەیانەوێت وەکو قوتابیەکانی کە چۆن ساڵان مەسەڵەن امتحانێن و دەرس چن و چنە پۆلێکیکەوە بۆ قۆناغی واتە تەمەنی پێنج ساڵی نووسراوەکە لەسەر ئەوان هاتووالێ لە هەموو باخچەیەکی ساوانە پێویستە لیژنەی تایبەت دروستکرێ لە هەر پۆلێکە سێ مامەسا ئەو مناڵانەی کە لەو پۆلا یاخود لەو بەشە ئەخوێن یاخود پەروەداکردن پێویستە ئەو لیژنە بۆ مناڵەکان هەستەنگاندنیانە هەستەنگاتەکە وەکو تاقیکردنەوەیە کۆمەڵە شتیانە هێنەیە خەنە بەردەستیان ئەوان سەیریەکەن مەسەلەن ڕێگەیەک دروستەکەن بۆ سەیارە هیچکان بۆ تەیارە هیچکان بۆ بەو شێوەیە لەم لاشەوە ئامێرەکان مەسەلەن سارێک و تارێک و یاخوو باخرێ بزان ئەمانە کامن هی ئەوەیە پەیوەندی بەیەکەوە ئەمانە بۆ ئاستی توانای ئەو مناڵە دەرەخات وە کۆمەڵێک تاقیکردنەوەی تریشە ڕێنمایەکانی شتایەتی تاقیکردنەوەکانی تایە ڕەنگە جەنا بیشتان بتوان سووری لێ بین و پیشانیش بن ئەو تاقیکردنەوەە بۆ ئاستی هەل ئێستاوە ئەو مناڵە دەرەکەوێت کە لە قۆناغی دواترە کاچێتە قوتابخانەوە بزان چەند سوودی وەرگرتووە و چۆن چەند توانای هەیە ئەمانە بۆ قۆناغێکی تر مامۆساکان و ئەو قوتابخانەی کە ئەم مناڵی بۆچێ سوودی لێبن ئاستی ئەو مناڵیان بۆ دەرەکەیە لەو حاڵەتی کە تایەتی ئەمە وردەوردە تایەتی ئاستەکەی زۆر زۆر بەرزە پاشتر ئێمە قوتابخانەی یا خوێنگەیش تایبەتمانەیە کە پێترێ کۆلێژی ئەزمەری بەهرەداران لەمانەوە هەندێک مناڵ دەرەکەوێت و تەژیعیشە هەندەریشە بۆ کەسوکاری مناڵەکان تاکو زیاتر بایەق بە بۆ مناڵی کە ئەوە بەهرەی باشی تایە لە ئاستا لە داهاتوو دەرە بەڕاستی ئاسێکی بەرزێبی بۆ وڵاتەکەمان بۆ میلەتەکەمان ئەمانە سوودیانە بێ تاکو بنە گەورە پیاوانی وڵات یا گەورە ژنانی وڵاتەکەمان کە ڕۆلی گەورە بین لەسەر ئاستی وڵاتەکەمان بۆیە ئەو لیژانەنە پێویستە لە هەر باخچەیەکە لیژنەی تایبەتدابرێت و دواتر ئەیرێتە دەست بەڕێبەرەکە و ئەپارێزرێ ئەمانە و پاشان لیژنەیەکی تایبەت لە یەکەی سەرپەرشتیاریە و یەن سەیری ئەو سەرپەرشتی ئەو تاقیکردنەوەناکەن و ڕاپۆرتی خۆشایەنن بە پەروەدە و پاشان بۆ سەر بەرزیەکەینەوە ئەمەک بەکارێکی باشدار دەتوانم بڵێم.